گوندی خدرجیجه دوام روزی پرسی هر سی برایشی کراوکی دستی تیرورستانی داعش برای آدته. گوندی خدرجیجه نزدیکترین گوندا لبناری چای قرچوخ. 20 خزانی کرد تعداد جین. لماوی دومانجی رابردو اما سی مین زارا تیرورستانی داعش پلاماری خلچی او گونده دادن. زیاد بونی زموجولو پلامارکانی تیرورستانی داعش لو ناوچانا ترسو دل راوچی زوری لای دانشتوانی او گوندو گوندکانی تری بناری چای قرچوخ درست کردوه. ترسی واه چوله بی ناوچکان چوله بن. خوی ناوچکان خلکه اگر امان نبی چیب کاریه. همون روژه ها بسری دادن تسی چار کس بکشن اخ کارساته براستی. بۆیە داوا لە حکومەتی هەرێمی نوسەرکردایەتی کوردەکەین بەپەلا بگەنە سەرخەت بۆ ئەوەی ئەو ناوچانە لە دەستی ئەو تیرۆریستانە ڕزگار بکەن قوتی لێ جێگیرکەن و من پێم وایە بەو هێزانی ئێستا لێرەنە ئەو مەتیقە ناپارێزی هەبی هێزی تۆکمەتر مدەڕەبتر فەرماندەی باشتر بین لە مەتیقەکە برای هەر سێ براشەی دەکەی ئەو گوندە دەڵێت بەهۆی نەبوونی هێزێکی تۆکما لە ناوچەکەیان سێ مانگە خۆیان پاسەوانی لە خۆیان و گوندەکە دەکەن زۆرمان هاوار کرد قەوەتمان لوبنێنن ڕەبیی تۆکمە لێدەن سەتیای تونکەن داعشمان دیتێ بەچاوی خۆمان قنعاتیان نەدەکرد سێ مانگە ئەمە لە سەخانی دەنوین هەتا ئەو لە عەزەش ئەم لە سەخانی نوستینە ئەو گوندە شەوەی لە بەیتونێ دەنوین هەتا سبێنێ نانوێن عەرەسیاتی دەگرین بەخۆ بەچەکەوە پاراستنی خۆمانمان کردیە ئەگەر قوتەشی تۆکمە نێتن وەزارەتی پێشمەرگە و سەرکردایەتی هەرێمی کوردستان پێی هەرنەستی خراتیش ڕوودەداتن خەرکەکەش بەڕاستی تەعاملی نمایە لە دەوروبەری چای قەرەچۆخ 48 گوندی کوردنشین هەیە بەهۆی جموجۆلی تیرۆریستانی داعش لە ناوچەکە ژمارەیەکی کەم لە دانیشتوانی گوندەکان گەڕاونەتەوە سەر ماڵەکانیان پێویستە وەزارەتی پێشمەرگا و حکوومەتی هەرێم برنامەیەک دابنێ بۆ پاراستنی ئەم گوندانەوە پاراستنی خەڵکی ئەم ناوچەیە ئەجینا ئەگەر وا بڕوات ماوەیەشی تر گوندەکان چۆل دەبێ من داواکارم لە حکوومەتی هەرێم هێزی پشتیوانی دروستکە لەو منتقەیە واتە چاک بە ئیجازە بداتە ئەم خەڵکانەی ئەم منتقەیە و پێداویستی سەربازیان بداتێ بۆ ئەوەی جارێک ڕەبایەکە لەوێ بی جارێکیش خەڵکیش بتوانی دیفاع لە خۆی بکا چونکە ئەم منتقەیە منتقەیەکی مهمە چ لە ڕووی ئابووری چ لە ڕووی ئیقتصادی چ لە ڕووی جیۆپۆلیتیک بۆ هەولێر و بۆ هەرێمی کوردستان و هەم بۆ عێراقیش منتقەیەکی مهمە لە دوای ئازادکردنەوەی شاری مۆسڵ ژمارەیەک تیرۆریستی داعش لە چای قەرەچۆخ جێگیر بوونە چەندین جارشە تیرۆریستەکان پەلاماری جۆتیارانی ئەو گوندە و گوندەکانی دەوروبەری چای قەرەچۆخ دەدەن گەیلان بۆتانی کورسات نیوز گوندی خدرجێجا بناری چای قەرەچۆخ